بەناوی خوای گەورەو میرەبان. ئازیزانم سڵاوتان لێبێت، خۆشحاڵم لە بەرنامەیەکی تایبەت و باسکردنی مۆندیال لە نێوان بەرنامەی دەرەوەی یاریگایە بە ئێوەی بەڕێز دەگەم کە لەم بەرنامەدا هەوڵ دەدەم باسێک لە تەواوی کۆتاییهاتنی یاریەکانی مۆندیال تا ئەم ساتەوەختە و هەروەها دوو یاری گرنگی ماو لە چوارچێوەی یاریەکانی مۆندیالی ڕووسیا کە ویش یاری سێیەمی و چوارەمی و دواتر یاری کۆتاییە باس بکەم. بە میوانداری هاوڕێی بەڕێزم ڕەوەز ئەحمەد شرۆڤەکاری وەرزشی لامان کاتدا کە ڕەوەز یەکێکە لە ڕۆژنامەنووسە دیارەکانی کوردستان. سپاسی ئامادەبوونی جەناب دەکەم. زۆر سپاس بۆ ئێوەش کاک محەممەد جان. ئازیزانم هەر لەم بەرنامەیەدا ئێوەی بەڕێزیش دەتوانن پەیوەندیەکانتان وەربگرن چ سەبارەت بە مۆندیال بێت چ سەبارەت بەو بەرنامانە بێت کە لە یارەکانی مۆندیال بەڕێوە چوون بۆچوونی خۆتان دەرببڕن و لێرە شۆمەوێ ئاگادارتان بکەم کە ڕاپرسی یاری سپەی سەبارەت بە یاری نێوان بەلجیکا ئینگلتەرا دەبێت کە یارەکە کاژمێر 5 بەڕێوە دەچێت و لە page ی فەرمی کەناڵی ئاسمانی پەیام و ئێوە دەتوانن ئەنجامی ئەو یاریە بنووسن. ڕەوەز گیان مۆندیال لە ساتەوەختی کۆتایی نزیک دەبێتەوانێ من بە حوکمی ئەوەی کە تۆ دوور تا نزیک لە یارەکانی مۆندیال بووی لە قسەکردن لەسەری لە سەرجەم لە ئامادەکارەکانی مۆندیالە ئامادە بوویت و قسەمان لەسەری کردووە با من بزانم مۆندیالی 2018 ڕووسیا ئەو مۆندیالە بوو کە مایی چاوەڕوانی بێ کە بە تایبەتی ئەمڕۆش ئینفانتینۆ باسی لەوە کرد کە ڕووسیا سەلماندی کە وڵاتێکە خۆشەویستی تۆپی پێ و مۆندیالێکی باشی بەڕێکرد. بالضبط ڕووسیا سەلماندی کە وڵاتێکی خۆشەویستی تۆپی پێ، یەکێک لە هەرە سەرکەوتووترین مۆندیالەکانی میوانداری کردووە. لە مۆندیالی 2006 کە ئەڵمانیا میوانداری کرد وتیان باشترین و نمونەییترین مۆندیال بووە کە تا ئێستا کرابێت، چونکە ئەڵمانیا بەڕاستی وڵاتێکی زۆر مونەزەمە لە میوانداری کردنە و فعلا تا 2006 بەهێزترین بوو، بەڵام 2018 ڕووسیا سەلماندی کە ئەویش ئەتوانێ هاوشانی ئەڵمانیا مۆندیالێکی نمونەیی بەڕێکا هەم لە ڕووی ئاسایشی هاندەران و هەم لە ڕووی ئەو ئەجوائەی کە بۆ هەڵبژاردە بەشداربووەکانی دروست کردووە، هەم لە ڕووی میوانداریکردنی کەسایەتیە گەورەکانەوە، یانی کۆمەڵە شتی زۆر جوانمان بینی لە مۆندیالی 2018. ئەتوان بڵێم یەکێک لە دوای 2006ەوە یەکێک بۆ لە باشترین مۆندیالەکان وەک وڵاتی ڕووسیا. یەعنی وەک کە خۆی کراوەتە دەرەوە کە خۆی بەشداری کردووە هیچ کاریگەری لەسەر ئەم پاڵەوانێتیە نەبووە. مۆندیالێکی پڕ تام و چێژ، کەمترین هەڵەی ناوبژیانمان تیا بینیوە، سیستەمی VAR ی تیا بەکارهێنراوە کە گۆڕانکاریی نەوعی زۆر باشی کردووە لە مۆندیالە، بەردەوام بوونی پێشکەوتنی زیاتر بە تۆپی پێ بەخشێ. زۆر باش ئەمەیان ئەگەر باسێ بێ خۆم بیوروژێنم بۆی کە باسی بکەم گلەییەک لەسەرەوەیە کاڵێ VAR لە سوودی هەڵبژاردەکانی ئەوروپا بەکار هاتووە خۆت باسی VAR ێ کرد من حەزەکەم بۆچوونێکی تۆ لەو بارەی وەرگرم لەبەرەوەی کە لە چەند سەرچاوەیەکیشەوە خەریک بووە بەس هەر بۆچوونێکی تایبەتی خۆتم لەسەرەوە وێ تا چەند باوەڕت بەم قسەیە هەیە؟ بە هیچ شۆرێ وا نییە. من هیچ یانی بڕوا بەو قسەیە ناکەم. جارێ با بزانین VAR بۆ بەکاردێ. VAR لە دوو سێ حاڵەتا بەکاردێ. حاڵەتێک گۆڵێک یەکەم جار 70% لەسەر ناوبژیوان. ئەمە با ئەوە بزانین 70% بەکارهێنانەوەی VAR لەسەر قسەی ناوبژیوانە. مەسەلەن گۆڵێک ئەکرێ گومانی تیایە، لێدانێکی سزا بێ گومانی تیایە، خۆی گومانی تیایە ناوبژیوانەکە خۆی نەک بەشی سەرەوە. 70% لەسەر ناوبژیوانی ناو یاریگایە. لێدانێکی دەست دەبێ گومانی تیا یان کارتێکی سوور زەردی ئایەتە لەوانەیە سوور بێ بیری لێکاتەوە جارێتی سەیری کاتەوە. VAR بەکار ناهێنرێ بۆ کۆرنەرێک یان بۆ ئاوتێک یان بۆ فاوڵێکی بەسیت بۆم شتانە VAR بەکار ناهێنرێ. ئەمە 70% بۆ گومانەکانی ناوبژیوانی ناو یاریگا. 30%ەکەی تریش ئەو حاڵەتانەن کە بەسەر ناوبژیوانە تێ ئەپەڕێ. کە حاڵەتێک ڕوو ئەیا بەسەر ناوبژیوانە تێپەڕێ لەسەرەوە پێی ڕاگەیەن کە حاڵەتێکی وا بووە خۆ سەیری کە. بۆ نموونە ئەوەی لێدانە سزاکەی کە بۆ لەسەر ئەرجەنتین ئەوەی کە بەر ڕۆخۆ بەردەستی ڕۆخۆکە و حاڵەتی بوو بەسەر ناوبژیوان بەڵێ لەسەر یاری نێجیریا بەسەر ناوبژیوان تێپەڕی بەڵام ئەوانی سەرەوە پێیان وابوو کە لێدانی سزایە. ناوبژیوانەکان ئاگادار کردەوە کە جارێک تر سەیری کاتەوە. هەڵە نەبم شاکێری بوو. شاکێری زۆر زیرەک بوو خۆی بڕوای وابوو کە ئەم لێدانە سزایە دروست نییە و نەیکرد بە لێدانی سزا. دواتر کە سەیریشی کردەوە لەسەر ڕای جەماعەتی سەرەوە هەر بۆی دەرکەوتەوە کە لێدانی سزا نییە. یەعنی 70% ناوبژیوانی ناو یاریگا 30% جەماعەتی سەرەوە. گەر بیری بێت ڕەوەز عەینەن حاڵەت لەسەر یاری پورتوگال و ئێران دووبارە بۆ بەس ئەویان کرا بە پەنارتی. بەڵام بەڵێ بەڵام ئێمە ناوبژیوان نین بەڵام من وەکو پرسیارم کرد لە ناوبژیوانەکانی هاوڕێم من سێ چوار هاوڕێم هەیە ناوبژیوانن کاک دارا کاک چیا کاک ئومێد. بۆ زۆر شت پرسیاریان لێکەم ئەوەی ئەوان بە منیا و ئەمە قسەکەیە کاتێک یاریزانێک خۆی سەری خۆی بەر سەری خۆیەکە تۆپەکە و بەر دەستێکەیە ئەمە ناوێ بە لێدانی سزا بەڵام کاتێک تۆ یاریزانێکی کە لێک لێیت و بەردەستی منەکەی ئەمە احتیمالی لێدانی سزا هەیە یعنی جیاوازە من بەر سەری خۆم بکەوێت و دواتر بەردەستم بکەوێت جیاوازە لەوەی بەر سەری تۆ کەوێت و دواتر بەردەستی من کەوێت ئەمە دوو حاڵەتی جیاوازن بۆیە ئەمە لێدانی سزانی ئەوان لێدانی سزانی لێدانی سزا من نامژوانیم پرسیارم کرد ئەمە وەڵامەکە بوو. بۆ ئەوەی کە سیستەمی ڤار پشتگیری هینەکان هەڵبژاردەکانی ئەوروپاکە نەخێر وانە ئەرجنتین پشتگیری کرا و بە سیستەمی ڤار لێدانێکی سزای بۆ گەڕایەوە خۆ ئەرجنتین ئەمە ئەوروپی نییە یارەکەی نێجیرە نەخێر بەی جۆرەوان نییە سیستەمی ڤار بە هاوسەنگی بەکار هاتووە بۆ حاڵەتەکان من پێم زۆر زۆر باشم ئەم سیستەمە ناوبژیوان متمانەیەکی تاو تاوی بەخۆی دروست کردووە هەنێک کەسەڵێن ناوبژیوانەکان مەسەلەن سیقەیان بەخۆیان نەماوە یان ناوبژیوان عەیبە ئێستا پێی شەرمە کە یارییە کات و شتێک چاودێریە کات نەخێر وا نییە تۆ بۆ نمونە شاکێری لە یاریەکە یەک کەس ببێ بە قوربانی کە شاکێریە یان هەر ناوبژیوانێک ترە ببێ بە قوربانی باشترە وەک لەوەی کە هەڵبژاردەیەک کە بکرێ بە قوربانی لە پاڵنتەکە بکرێتە دەرەوە بۆ نمونەوە لێدانە سزایی کە ناوبژیوانەکە دروستی کرد بۆ هەڵبژاردەی بەڕازیل ئەوەی یاریکەی کۆستاریکا بەڵێ نیمار وا نواندنی کرد کە لێدانی سزایە ئەم ناوبژیوانە کردی بە لێدانی سزا ئەگەر ئەو گۆڵە بکرایە بۆ نمونە کۆستاریکا بوو بە قوربانی لە دەقی هەفتاوە تاو کرایە دەرەوە بەڵام نەخێر ئەو سیستەمی ڤارە ناوبژیوانەکەی ڕاستە وەکو نقطەیەک لەسەری دروست بوو بەڵام وڵاتێکی وەکو کۆستاریکا و جمهورێکی زۆری وەکو کۆستاریکا و لە شکست ڕزگارم دواتر دۆڕان ئەمە شتێکی ترە بە یاری دۆڕاوە بە هەڵی ناوبژیوان نەدۆڕا لانی کەم بە هەڵی ناوبژیوان نەدۆڕا یان وەکۆی ئەرجنتین بۆ نمونەوە بە لێدانی سزا هەژمار بکرێ ئەرجنتینە کراتە دەرەوە ئێ باشە بە سیستەمی ڤار کە سەلمێنرا کە ئەمە لێدانی سزا نییە کەواتە وڵاتێکی وەکو ئەرجنتین ڕزگاری بوو بە بۆنی سیستەمی ڤار قەیناکە ناوبژیوان کە تووشی کێشەیە بوو ئەمە احتیاطی یەک ناوبژیوانە و هەڵەیەکی کردو هەڵەکەی بۆ ڕاست کراوەتەوە. بەس بەڕازیلیەکان گلەیی ئەوە ئەکەن ئەڵێ ڤار ئەمساڵ بەس لە دژی بەڕازیل. نەخێر وانیە ئەزانی بۆچی وا ئەڵێن کاکە نیمار حاڵەتێکی دروست کردو لە یاریگا تۆ ناوبژیوانە ناوبژیوانە دانی بۆ نیمار ناوبژیوانە دانی بۆ 21 یاریزانەکەی تر ئێ تۆ وڵاتێک ئەم کابرای ئەوەنە خۆی خستۆ بە عەرز ئەوەنە نمایشی کردووە نواندنی کرد خەریکە ڕاستەکانیشی بۆ ئەکرێ بە نمایشکردن یعنی ئەمساڵ زەرەرەکە لە خولی یانە پاڵەوانەکان لە لە خولی فەڕەنسا بەم هەموو نمایشەی کە کردی من دڵنیام هەموو هاندەری بەڕازیل گلەیان لە ئاستی یەکە ئاستی نیمار هەیە بەهۆی ئەو شێوە یاریکردنەی کە کردێتی سیستمی ڤار بەرەو پێشچوونێکی نەوعی زۆر زۆر باشی لە تۆپی پێکردو هیچ ئەوە نییە کە پشگیری هەڵبژاردە گەورەکان کە پشگیری هەڵبژاردە گەورەکانی نەکرۆ بە هیچ جۆرە بۆ بچووک و بۆ گەورە بەکارهێنراوە بەڵام مەسەن تێبینی هەیە بۆ نمونە لە قۆناغی هەشتەوە وەک ئەوەی کە ئەوی من بە دوایە چوو بێتم ئەوی من خوێن بێتمەوە باس لەوە کراوە کە سیستمی ڤار کەمتر بەکاربهێنرێت و فعلەن بینیمان بە تایبەتی لە دویاری قۆناغی چوار زۆر زۆر کەم بەکارهێنرا سیستمی ڤار وابزانم هەر بەکاریش نەهێنرا گومانێک هەیە لەوەی کە فیفا وتبێتی بە ناوبژیوانەکان کەمتر سیستمی ڤار بەکاربەن و زیاتر پشت بە خۆتان بەستن، ئەوەش ڕەنگدانەوەی هەبوو لە دوو یاری قۆناغی پێش کۆتایی، زۆر زۆر بە وازحی دیار بوو کەمترین جار سیستمی ڤار لەو دوو یاریە بەکارهات لە کرواتیا لەگەڵ یارەکەی فەڕەنسا و بەلجیکا، یانی هەر زۆر زۆر کەم سیستمی ڤار بەکارهێنراوە، با بزانین سێیەم و چوارەمی چی. بەڵام حاڵەتەکانی یاریەکان بارودۆخێکی ئاسایش بوو. شتێکی ئاسایی بوو، شتێکی ئەوتۆ دروست نەبوو کە سیستمی ڤاری تیا بەکارهێن، بەڵام لە لە چاو یاریەکانی قۆناغی کۆمەڵەکان سیستمی ڤار زۆر زۆر بەکارهێنرا یعنی کاتێکی زۆر درا بە یاریەکان هەموو یاریەک دقەی 98 و 99 تەواو بوو گۆڵ لە دقەکانی 97 و 98 تا تۆمارەکرا کۆی بەڕازیل وەکۆی کە ئەڵمانیا کردی لە سوید یعنی نەبوونی ڤاری یاری فەرەنسا و بەلجیکا شەش خولە کاتی زیادکراوی هەبوو بە بیانووی فەرەنسیەکان تۆپیان تاخیر بالضبط فەرەنسیەکان زۆر تۆپیان تاخیر کرد بەلجیکیەکان زۆر گلیان لەوە کردبوو کە شێواز یاریکردنی فەرەنسیەکان شێوازی ئەوە نەبوو هەڵبژاردەیەک بۆ جۆرە بگاتە یاری کۆتایی. زۆر باشە ئەمێ لەبارەی شتێکی ترەوە بۆچوونت وەرگرم بۆی کە ئەم مۆندیالە گلەیەوەی لەسەر بوو هەر لە سەرەتاوە بۆ نمونە لە ئەمریکای لاتین یەکێک لە هەڵبژاردە بەهێزەکانی چەند ساڵی ڕابردووی مۆندیالەکان چیلی ئامادەی نەبوو، پاراگوای کە بەشداری بەردەوامی بوو لە مۆندیالەکانا ئامادەی نەبوو، لە ئەوروپایا ئیتالیا ئامادەی نەبوو، هۆڵندا ئامادەی نەبوو، واتە کۆمەڵێک هەڵبژاردە لەم پاڵەوانێتیە ئامادەی نەبوو. ئەوەی پا هەڵگری نازناوەکە جارێکتر لە قۆناغی کۆمەڵەکانەوە ماڵاوای یان کرد ئیسپانیا، یەعنی سەرجەمی بارودۆخەکان بەو شێوەیە باس بکەم. ئەمانە بارودۆخێکی ئاسایین لە ئێستەی تۆپی پێ یاخود ئەوەتا ئەو گۆڕانەیە کە ئێستا بەسەر تۆپی پێیا هاتووە؟ شتێکی زۆر زۆر تەبیعیە، تۆپی پێ پێشکەوتووە، تۆپی پێ ئێستا پشت بە یاریزانی ئەکادیمی ئەبەستێ، هەموو ئەو ئێستا بەهر یاریزانی بەهرەمەند نەماوە کاک محەمەد، جاران مەسەلەن لە بەڕازیل لە ئەرجەنتین یاریزانی بەهرەمەند دروست دەبوون، لە فەڕەنسا یاریزانی بەهرەمەند دروست دەبوو، لە ئیتاڵیا لە ئێستا ئەم یاریزانی بەهرەمەند نەماوە، ئێستا یاری هەڵبژاردەکان پشت بە ئەکادیمیەکان ئەبەستن، کە پشت بە ئەکادیمیەکان ئەبەستن یاریزانی ئەکادیمی هەمووی یەک جۆر پێ تەتەورەکە، بۆ نمونە ئێستا دە ڕۆژنامەنووسی وەرزشی کە ئەیانەوێ فێری ببن، من ئەماکەم بە نمونەیەک، دە کەس ئەیانەوێ خۆیان فێرکەن ببن بە ڕۆژنامەنووسی وەرزشی، باشە ئەم دە کەسە نێرن بۆ وڵاتێکی وەکو چوزانم قەتەڕ دەورەیەکیان بۆ کەن، ئەم دە کەسە هەر دەیان بە وەکو یەک کۆرس وەرەگرن، هەر دەیان یەک وانە وەرەگرن، هەر دەیان یەک شت وەرەگرن، دوایی قوتی هەر دەیان وەکو یەک وایە. چونکە ئەمان لە سفرەوە دەستیان پێ کردووە قوتی هەر دەیان وەکو یەک وایە. ئیتر ئەوان کە زیرەکترە ئەچێ بە دوای شتی ترا گەڕێ ئەوان کە یینە لە ئاستەکەی خۆیان مێنن. یعنی ئەم دە ڕۆژنامەنووسە کە دروست دەبێ عەقڵیەتیان وەکو یەک وایە هەر دەیان. ئێ من باسی دە ڕۆژنامەنووسەکەم تۆ باسی 10,000 یاریزان بکە. کرواتیا ئەکادیمی هەیە. ئینگلتەرا ئەکادیمی هەیە، دانیمارک ئەکادیمی هەیە، سویسرا ئەکادیمی هەیە، ئیسپانیا ئەکادیمی، ئەمانە هەموو یارزانی ئەکادیمی دروستەکەن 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 یەڵا ئەمانە گەورا بنەوە بە 18 ساڵ 19 ساڵ پەیوەندی بەڵبژاردە ئێ ئەمانە یەک شتیان فێرکراوە لە هەموو ئەکادیمیەکان یەک شت فێرەکەن شتی بیدایی تۆپی پێت فێرەکەن چۆن تۆپ داگیرێت چۆن تۆپ پاسە درێت چۆن هەڵە نەکەیت چۆن لە ناو هێڵی سزا یاریزان دوورخەیتە بیخەیتەوە دەروی سزا یعنی ئەمانە هەموو عەقڵیەتیان یەک کە هەموویان یەک شتە ئاست هەڵبژاردەکان لە یەکتری نزیکە بێتەوە کە ئاست هەڵبژاردەکان لە یەکتری نزیکە بێتەوە ئەو هەڵبژاردان کە بەهرەمەندیان هەیە مەگەر بەس ئەوانە بتوانن شتێ بکەن پشت بە بەهرەمەندەکانە بەسن باقی ئەوانەی تریان بە لێدانی سزا یان بە تۆپی وەستا و بەم شتانە یەکلایی بێتە تۆ سێ مۆندیالەکە زۆربەی یان بە لێدانی سزا یەکلایی بۆتەوە یان بە تۆپی وەستا و یان زیاتر شتەکان وابوو چونکە هەموو یاریزانەکان لە یەک ئاستان هەمویان بە یەکەوە گەورە بوون گەورە بوون ئەکادیمی دانیمارک 50 یاریزانی پێگانەوە ئەکادمی ئینگلتەرا پەنجای تری پێگا ئەکادیمی ڕووسیا پەنجای پێگا ئەکادمی سویسرا پەنجای پێگا ئەم پەنجا دەی چۆ بۆ هەڵبژاردەی سویسرا دەی چۆ بۆ دانیمارک دەی چۆ بۆ ڕووسیا ئێ ئەمانە هەموویان ئاستیان لێکۆ نزیکە ئیلا کامان ئاستیان لێکۆ نزیک نیە مەسەلەن ئەو یارزانی کە ڕیاڵ مەدرید یاریەکە ئەو یارزانی کە لە بایرن میونخ یاری ئەمە تۆزێ ئاستی بەرزترە بۆ لەبەری کە لە یانێکی گەورەیەک و بایرن میونخ شتی تر فێر بوو ئەمان ئاستی زە ئیلا ئەو یارزانانە مەگەر شتێ بکەن جیاوازی ئەمە ئەو گۆڕانەیە کە دروست بوو. بالضبط ئەمە ئەو گۆڕانەیە هەموو هەڵبژاردەکان لە یەک ئاستان یعنی ئەمە گەورە بچووک نەما لەبەری کە هەموو یارزان هەموو هەڵبژاردەکان پشت بە ئەکادیمەکانی خۆیان ئەبەستن یاریزان دروست دەکەن ئامادەکراو ئیلا ئەو هەڵبژاردانە نەبێت کە مۆهیبەیان هەیە بۆ نمونە فەڕەنسا مبابی هەیە بۆ نمونە ئەرجەنتین میسی هەیە بۆ نمونە بەڕازیل نیماری هەیە بۆ ئاوا بەم جۆرانە ئەمانە مۆهیبەکان ئەبێت سوود لە مۆهیبەکانی خۆیان وەرگرن باقی هەموو شتەکان ئاستی هەڵبژاردەکان لێ تۆ سەی کرواتیا و دانیمارکە هەمووی کرواتیا دەنەخێ دانیمارک یاریەکی کرد تا ئاخر خولەک بە لێدانی سزا بردە رووسیا هەر بە لێدانی سزا لەگە کرواتیا کۆتایی هاو یاریەکەی پێشووی کرواتیا لەگە ئینگلتەرا هەر بە لێدانی سزا کۆتایی هاو یان بە تۆپی وەستاو دانی ئینگلتەرا و کۆڵۆمبیا هەر بە تۆپی وەستاو ئیلا ئەمانە بە تۆپی وەستاو بە لێدانی سزا و ئەڕوا دیارزا چکان هەمویان لێک ئاستەوە نزیکن بۆیە ئەمە گۆڕانکاری تۆپی پێیە لە 2022 بە تەواوەتی تر ئەمە ئەبینین لە مۆندیالەکە هیچ هەڵبژاردەیەک نامێنێ لە مۆندیال هەنی ئەمێنێ کۆمەڵی هەڵبژاردەی مەسەلەن دواکەوتووی لە پڕ بۆ نمونە ئەوەی پەنەما کە سەرکەوت لە پڕ بوو ئەمە سەرکەوت تا لەوانێ دە مۆندیالی تریش پەنەما ناتوانێت سەرکەوێت ئەمە جیاوازە ئەمە شتێکی ترە بەڵام عادەتەن ئەو هەڵبژاردانەی کە سەرەکەون ئیتر ئاسیان لەگەڵ هەڵبژاردە گەورەکان نابێت کە لە مۆندیال چەند پەیوەندیەک وەردەگرم. بینەرانی خۆشەویست دەتوان لە ڕێگەی ئەو ژمارە تەلەفۆنانەی کە دێنە سەر شاشە پەیوەندیمان پێوە بکەن و سەرنجی خۆتان بدەن لەسەر مۆندیال 2018 ڕووسیا هەروەها بەڕێکردنی بەرنامەی ستۆدیۆی مۆندیال ئەمە جگە لەوەی کە ئەمەوێ پێشتان ڕابگەیەنم کە سبەی ڕاپرسی لە پەیجی فەرمی کەناڵی ئاسمانی پەیامەوە لە سەر یاری نێوان هەردوو هەڵبژاردەی ئینگلتەرا و بەلجیکا دەبێت کە ئەم یارییە یاری دیاریکردنی پلەی سێیەمە و لە شاری سان پیترسبۆرگی ڕووسیا بەڕێوەدەچێت و یاریەکەش کاتژمێر پێنجی ئێوارە ئەنجام دەدرێت. یەکەم پەیوەندی وەردەگرم کاک زانا وەرەگرم لە کەرکوکەوە. بەڵێ کاک زانا. کاک محمد گیان سلام علیکم. علیکم السلام و رحمة اللە کاک زانا فەرموو. زۆر سوپاس کاک محمد بەخێرهاتنی کاک ڕەوەندیش دەکەم. سوپاس دەکەم مەمنون. فەرموو. زۆر سوپاس. وەڵایی بە تەوەقعی من ئینشاڵا لەسەر یاریەکەی مۆندیال یاری کۆتایی قساکەم ئینشاڵا هیوادارم کرواتیا بباتەوە. بەڵێ. بەڵێ گیان. دەستەکانت خۆش بێ کاک زانا گیان. سپاس بۆ پەیوەندەکەی بەڕێزت. گەر پێ پەیوەندی دووەم. کاک تا کاک تا وەرەگرم لە باسترمەوە بەڵێ کاک تا. باش کاک محمد گیان. باشی کاک تا گیان فەرموو. سپاسم ساعترم. قوربان. سپاس دەکەم سەلامی. وەڵایی یەک پرسیار زەحمەت نەبێت. بەڵێ. سەبارەت بە سیستەمی ڤار یاری بەڕازیل و سویسرا ئەگەر یانە سوال بکەی. بەڕازیل و. ئەم گۆڵەی کە لە بەڕازیل کرا حەکەم لاعیبەکان شەڕەکیان کرد وتیان ئەمە دەست لەسەر شان داناوە. بۆ سیستەمی ڤار مەسەلەن بۆ بەڕازیل شمولی ئەو. کاک تا تخوا ئەگەر پرسیارەکە دووبارە بکەیتەوانێ. ئەم گۆڵەی کە لە بەڕازیل کرا لەگەل سویسرا. گۆڵی یەکسانی سویسرا کە تۆماری کردەوە ئەوەی زوبێر ئێ. ئەم گۆڵەی کە لە سویسرا کە بڵێن لە بەڕازیل کرا ئەم یانی بە ئاشکرا دیار بوو گۆڵەکە فاوڵ بوو بەڵام حەکەم حەتە لاعیبەکان وتیشیان یانی دەستی لەسەر شانی داناوە کەچی سیستەمی ڤار بۆ شمولی نەکرد بۆ بەڕازیل جا هەر وەکو ئەو پرسیارێک هەرچەند تازە یاریەکە کۆتایی هاتەوە بەڵام هەر وەکو بڵێین سیستەمی ڤار بۆ هەندێک وڵات شمولی نەدەکرد. ئەو پرسیارە بوو کە منیش لە سەرەتایە کردم بەڵام زۆر باشە. باشە برا زۆر سپاس سڵاو ڕێزمان دەست خۆش کاک تا. بەرنامەکەش پێ دەکەم بەڕاستی بەرنامەکە زۆر سەرکەوتووە و خۆشحاڵم سڵاو ڕێزمان هەیە بۆ کارمەندان بۆ هەموو سپاس کاک تا گیان کاک ئاری وەرەگرم بەڵێ کاک ئاری. سڵاو لێبێ کاک محەممەد گیان. سڵاو کاک ئاری گیان فەرموو. سپاس دەکەم وەڵی سەبارەت بە یاریەکانی مۆندیال ئەمەوێ بۆچوونی خۆم سەبارەت بەو مۆندیالە. بەڵێ. بە بۆچوونی خۆم ئەم مۆندیالە یانی تاموچێکی وای نییە بەلای منەوە لەبەر ئەوەی بۆ هەندێک هەڵبژاردەی بەهێز یانی غایب بوون لەم مۆندیالە بۆ نمونە ئیتاڵیا کە خاوەنی چوار مۆندیالە 2006 پاڵەوان بووە هۆڵندا یانی ئەمانە بەڕاستی اینجا پاشان یانی ئەڵمانیا یانی مفاجەیەکی گەورە بۆ ئەمانە دەرکرا بە هەمان شێوە کورە ئیسپانیا یانی پێم وایە ئەم تام و چێژی وەک پێویست نەبووە وەکو خۆم وەکو هەندەرێکی ئیتاڵیا بەوە نەبێ بڵێم وەڵا لە بەرەی ئیتاڵیا بەشدار نەبووە یانی ئەوە بێ بەس نا یانی ئاستی ئەم مۆندیالە پێم وایە وەکو یانی تام و چێژێکی مۆندیالێکی ساڵانی ڕابردووی پێی نییە. دەست خۆش کاک ئاری. ئەبینی هەمووی بە لێدان یەکلاکەرەوە چوزانم هەر لە خۆیان نازم. بەڵام ئەوە گەر گوێبیست بووبی ڕۆزیش باسی لەوە کرد یانی ئەو ئەکادیمیانە لەبەرەی بەرهەمی یەک یەک شێوازی یاریکردنن کە پێگەیشتوون ڕاستی منیش تا ڕادەیەکی زۆر هاوڕام لەگەڵی بۆی کە بۆیە ئاستی ئەم تیپانە بەم شێوە لە یەک نزیک بوو دەشبینین یاریە و تۆپە وەستاوەکان ئەنجامەکان یەکلا کردێتەوە لە زۆربەی یاریەکان. نازانم کاک محمد ئەوە بۆچونی منە ئەتر. دەست خۆش کاک ئاری گیان سوپاس بۆ بۆچوونەکەت دەستەکانت خۆش بێ بێگومان نەبوونی هەڵبژاردە گەورەکان هەر لە سەرەتاوە بە گرنگی باسەکرا لە مۆندیالە. پەیوەندی یەکی تر وەرەگرم کاکاوە وەرەگرم بەڵێ کاکاوە. سڵاوتان لێبێ. سڵاو لە تۆش کاکاوە گیان فەرموو. زۆر سوپاس دەست خۆشیتان لێکەم وەڵایی ئەو برادەرە سەرنجی ڕاکێشام قسەکانی زۆر جوان بوو بە تایبەت لەو ڕووە کە ئەڵێ ئاستی هەڵبژاردەکان هەمووی وەکو یەک بوون بەس من بەو پێی خۆم هاندەری بەڕازیلم سەرنجێکم لەسەر هەڵبژاردەی بەرازیل هەیە حەزەکەم بەڕێزی بۆمان ڕوون کاتەوە. فەرموو. ئایا خیسۆس شایانی هەڵبژاردەی بەرازیل بوو کە لەم مۆندیالەدا بەڕای زۆربەی چاودێرانی وەرزشی ئاستی زۆر نزم بوو زۆر باش. و بەدیلەکەی فرمینۆ بوو لە هەموو یاریەکانە تەقریبەن لە کۆتایی لە کۆتا دە دەقەی کۆتاییا یاری پێ ئەکرد. زۆر باش. داوا لە بەڕێز یەکەین ڕوونکردنەوەیەکمان بۆ بە چاوان بە چاوان کاک کاوە گیان بە چاوان ڕوونکردنەوەی بێ گەر. باسی هەرسی چیانە بۆ کەم سەبارەت بە ئەڵمان ئەوە ئیتاڵیا ئەو وەکو هان. با پەیوەندیەکان وەرگرم دوایی بە تەواوی. کاک شازاد وەرەگرم بەڵێ کاک شازاد. کاک شازاد. باشی براغم. باشی کاکە شازاد گیان فەرموو. ئالو گوێت لێمە؟ بەڵێ بەڵێ کاکە شازاد فەرموو گوێمان لێتە. قوربان بژی وەڵی سەبارەت بەوە ئێستا ئەنی پێش مۆندیالە قسەیەکی زۆر ئەکرا بەڕازیل وا باسی منتەخەبە زۆر بە قوتەکان ئەکرا بەڕاستیانی هەرچی پێشبینیە پێچەوانە بووە وەڵا ڕای من یانی هەر قەناعەتێ تۆپی پێ تەواو تەواو گۆڕاوە بەڕاستی. ئەوەی ئاین بەڕاستی مەغریب باسێکی زۆر زۆر باش پێش سەر نەگەوە سەر بەس ئەوەی هەیە بۆ وڵاتی ئیسپانیا کە بڕازیلە کە بەڕاستی ئەمانە کۆمەڵ نەزمیان تێکەڵاو کردووە بە سەرێکا ببێ هیچ ئیستیزامێ شتێ بەڕاستی ئەمە حەقەکەم کە خۆز بۆچی منتەخەب ئەوانە بەڵێ بێگومان دەست خۆش کاکە شازاد گیان گەر دوامین پەیوەندی ئامادە بێت کاک ئارام وەرەگرم لە چەمچەماڵەوە وەکو دوامین پەیوەندی فەرموو کاک ئارام. سلام علیکم. علیکم السلام کاک ئارام گیان فەرموو. باشی براکەم؟ باشی کاک ئارام گیان فەرموو. سەلامەتی سپاس. وەڵایی بەڕاستی بە بۆنەی بە بۆنەی مۆندیال ئەم مۆندیالە تا بڵێ مۆندیالێکی خۆش بە تام و چێژ خۆشی مۆندیالەکە لەوە بوو هەڵبژاردە گەورەکان ئەدۆڕان جاران هەمووی هەڵبژاردە بەرزەکان ئەیان بردەوە هەڵبژاردە بچووکان دەرەکران بەڕاستی مۆندیالێکی خۆشە بە تام و چێژە ئەو برادەری لە چەمچەماڵ بۆ جمهوری ئیتاڵیایە پێم وابێ داخەوە لە دڵیان ئیتاڵیا سەرنەکەوتە بۆیە وا ئەڵێم پێم وابێ مۆندیالێکی زۆر بەتامە. دەستت خۆش. هەی سەرکەوتن بۆ ئێوە. دەست خۆش کاک ئارام گیان. لە پرسیارەکەی کاک کاوەوە وەڵام بەیتەوانێ بۆی کە باسی لە خیسۆس کرد بۆچی خیسۆس لە پێکهاتەی بەڕازیلا سەرەکی بوو و فێرمینۆ چەند خولەکی کەم یاری کرد. وەڵامی چواریانم لە مێشکمایە با هەر چوارێ بەمەوە. ئەوەی ئیتاڵیا ئەو برادەرە وەکو جمهورێکی ئیتاڵیە توانێ بڵێ ناخۆشە لەبەر هەڵبژاردەکەی کراوەتە دەرەوە بەڵام هەر ئەم برادەری ئێستا کە قسەی کرد وتی مۆندیالێکی زۆر خۆشە لەبەر گەمە هەڵبژاردە گەورەکان کراوەتە دەرەوە وە فعلەن مۆندیال ئەبێ وابێ تۆ ئێمە ئەو شتە تەقلیدیە کۆتایی هاو کاکە 98 و 2002 2006 ئەبێ تۆ شتی تازە ببینی کاکە ئیتاڵیا سوید کردوێتێ دەرەوە سوید لە قۆناغی هەشتا کراوەتە دەرەوە لە مۆندیال. ئیتاڵیا دوو مۆندیالی ڕابردوو قۆناغی کۆمەڵەکان بەجێ هێشتووە. کاکە ئیتاڵیا هەڵبژاردەیەک بوو ئەگە بەقوەت بوایە سەرەکەوت بۆ مۆندیال، ئێ دیارە بەقوەت نەبوو بۆیە سەرنەکەوتە بۆ مۆندیال، دواتر ئەوەی کە کردوێتە دەرەوە سویدە، سوید لە هەشتا کراوەتە دەرەوە، هەڵبژاردەیەکی زۆر زۆر بەقوەت بووە بەسەر پشتی ئەڵمانیا کە چۆتە سەرەوە. واز ئەوە ئەو مەوزوعی ئەوەی کە ڤارەکەی بەڕازیل من پێم وتن سەرەتای بەرنامەکە وتم لە سا هەفتای لەسەر گومانەکانی ناوبژیوانە، ئێ ناوبژیوان لەو گۆڵا گومانی نەبوو. بەس ناوبژیوان گومانی هەبووە لێدان ئەو گۆڵە دووبارە کرا یعنی سیستەمی ڤاری بۆ لێ دووبارە کرا و حسابی بۆ کرا بەڵام ناوبژیوان پێی وابوو گۆڵێکی دروستە کە ناوبژیوان پێی وابوو گۆڵێکی دروستە لە ساسیەکەی ئەمێن تۆ لە ساسیەکەش هیچ قسەیەکیان نەکرد چونکە لە سا 70 کەسی یەکەمی ناو یاریگە ناوبژیوان سەبارە بۆی خیسۆس نافاس و فێرمینۆ منیش لەگەڵیان فێرمینۆ کەسێکی لە ڕووی تەکنیکەوە تەکنیکی فێرمینۆ باشترە لە تەکنیکی خیسۆس ناڤاس و کابرایەکە خیبرەی زیاترە و لە بەڵێ گابریل خیسۆس کابرایەکە خیبرەی زیاترە بەڵام ئیتر ئەمە ڕاهێنەرە کاکە خۆ ڕاهێنەری ئەرجەنتین تا یاری کۆتایی تا یاری کە کرانە دەرەوە بەرامبەر فەڕەنسا چوار پێکاتی دانابوو چوار تەشکیلەی جیاواز یعنی کابرا غەڵەت بوو ئیتر ئەم ڕاهێنەرە عەقڵێتی وایە پێی وایە گابریل خیسۆس باشترە لە فێرمینۆ من و تۆش پێمان وایە فێرمینۆ باشترە لە یانەیەکی گەورەی وەکو لیڤەرپوڵ یاریەکە ڕاستە ئەو ئێستا تۆ سەیری یواکیم لۆف کە عەقڵیەتی وابوو کە سانی دوور خاتەوە ئێتر خۆ لەوانەیە ئیش غەڵەت کە کاکە ئیش مرۆڤە مرۆڤیش وەکو هەموو مرۆڤێک بۆی هەیە غەڵەت کە لەسەر ئەم ڕووی زەمینە من پێم وایە تیتی ڕاهێنەری بەڕازیل لە دانانی گابریال خیسۆس لە بری فێرمینۆ هەڵەی کردووە بەڵام بڕۆ قسەی لەگەڵا بکە لەوانەیە دە بەڵگە بۆ بێنێتەوە کە ئەو بڵێ ئەو ڕاسترە. ئێ تۆ چی لەگەڵاکەی ئێ ئێمە پێی بڵێن کاکە تۆ بۆ فێرمینۆ یاری پێ ناکەی منیش هاوڕای تۆم. ئاساییە یاریزانی ژمارە نۆ لە بەڕازیلا یانی گۆڵ لە مۆندیال نەکا لە پێنج یاری. کاکە عەقڵیەتی ئەو ڕاهێنەرە وایە فرێد هجومی هەڵبژاردەی بەڕازیل نەبوو لە مۆندیالی 2014. ئیتر ئەم عەقڵیەتە وایە کابرا پێی وایە فرێد ئەبێ ژمارە نۆ بێت و بیگەی بە هێرشبەری هەڵبژاردەی بەڕازیل. ئێ خۆ خیسۆس و فێرمینۆ هەردووکیان لە فرێدیش باشتر بوون. وانێ بەڵام ئیتر ئەم ڕاهێنەرە و عەقڵێتی وا بۆ ڕاهێنەری ئەرجەنتین عەقڵێتی وا یاری بە پێکهاتەیەک یاریکا تۆ ئێستا یاری فەڕەنسای کردووە مهمترین یاری فەڕەنسای کردووە پێکهاتەیەکی داناوە نە لە یاری دۆستانە لە لە قۆناغی پاڵاوتنەکان نە لە قۆناغی پاڵاوتنەکانی سەرکەوتن بۆ مۆندیال نە لە قۆناغی کۆمەڵەکان و تەشکیلی دانەناوە ئێ تۆ بە چ عەقڵێتێکەوە دانیشی پێکهاتەیەک دانی لەگەڵ فەڕەنسایەکی بەقوەت گەیشتۆتە یاری کۆتایی ئێستا تەشکیلەیە دانی هەتا ئەم دەقەی پێ بەشداری پێ نەکردووە. ئەمە باشترین ئەنجامیش دۆڕا. ئەمە هەڵبژار ئەمە عەقڵیەتی ڕاهێنەرەکەی کەوێتە هەڵەوە و کەوتۆتە هەڵەوە. بە بڕای من تیتیش لە دانانی گابرال خیسۆس و یاری نەکردنی فێرمینۆ کەوتۆتە هەڵەوە. یەکێک لە پرسیارەکانی تر ئەوەی هەڵبژاردەی بەڕازیل. بەڵێ. کاکاوە. وتی چا وتی هەڵبژاردەی بەڕازیل ئەوەی کە. حاڵەتی گۆڵەکەی سویسرای باس کرد ئەوەش ئەوەش وەڵام مایەوانێ پێم وابێ ئەوەی پرسیارەکان بێ سەبارەت بە هەمووی وەڵام مایەوانێ بەڕازیل و بۆی کە پاڵێوراو بووە بەڵام دواتر کاکە بەڕازیل لە بەرامبەر بەلجیکا کرا دەرەوە 45 دقە بەلجیکا یاری کردووە دوو گۆڵی کردووە 45 دقە بەڕازیل یاری کردووە یەک گۆڵی کردووە. یاریەکە وازح بوو. خۆ بەسی لێوە بوو هەڵبژاردە گەورەکان کرانە دەرەوانێ لەم. شتێکی زۆر زۆر تەبیعی هەڵبژاردەی بەلجیکا شایستەی ئەوە بوو سەرکەوتن بەسەر هەڵبژاردەی بەڕازیل بەدەست دێن بەڕاستی لە ڕووی بەڕازیل کە بە دۆڕا بە بەلجیکا لە ڕووی تەکتیکیەوە پێی دۆڕا ژینا لە ڕووی ئاست هەردوو هەڵبژاردەکە لە یەکەوە نزیکن بەڵام ڕۆبەرتۆ مارتینێز تەکتیکییەن سەرکەوتوو بەسەر تیتیە بەمە بردیەوە دوو گۆڵی کرد و شێوازی یاریکردنەکەی خۆی گۆڕی کردی بە 4-3-3 لۆکاکۆی هێنایە لای مارسیلۆ کە ئەیزانی مارسیلۆ پێکانی هەیە و دوو یاری یاری نەکرد لە ڕووی جەستەیەوە باش نییە لۆکاکۆش کەسێکە لە ڕووی جەستەیەوە بەهێز دەتوانێت لە هەموو تۆپەکانە سەرکەوتووی بەسەر مارسیلۆ فعلا وابوو زانیشی کە کاسمیرۆ یارزانێکی بەقوەتە یاری ناکات لە هێڵی ناوەڕاستە فێرمینۆ یاریەکە لە فێرناندینۆ یاریەکە لە جێگا لە جێگەی ئەو دیبرۆین ئەتوانێت سەرکەوتوو بێ لە ڕووی تەکتیکیەوە بەسەر فێرناندینۆ و فعلا لەم دوو حاڵەتە توانی سەرکەوتوو بێ هێڵی بەرگریشی کرد بە چوار یاریزان لە ڕووی تەکتیکیەوە بەلجیکا سەرکەوتوو بەسەر بەڕازیلا بۆیە توانی بیباتەوە. زۆر باش بچمە سەر ئەم دوو یاریەی کە ماوە لە یاریەکانی مۆندیال یاری ئینگلتەرا بەلجیکا کە یاریی دووبارەیە یان ئێستا زۆرێک هەیە باس لەوەکە کە یاری سێم و چوارەمی هیچ گرنگیی نییە وەکو هاوشێوەی یۆرۆ و کۆمەڵێک پاڵەوانێتی با یاری سێم و چوارەمی لەم پاڵەوانێتیە بوونی نەمێنە بەڵام فیفا پێداگرە لەسەرەوەی کە ئەم شێوازە ئەم پلانە بەم شێوە یارەکانی مۆندیال بەڕێوە بچێ. ئەگەر باسێک لە ئینگلتەرا و بەلجیکا بکەین و لەم یاری دیاریکردنی پلەی سێیەم و چوارەمیە ئەم دوو هەڵبژاردەیە بە چ شێوازێک ئەم یاریە ئەنجام دەن یاخود چ ئەنجامێک بۆیان قەرەبووە بێ یاخود ئەو ئەنجامانەی هاتوونەتە چوارگۆشەی زێڕین کۆتاییە. ئەزانی بەلجیکا و ئینگلتەرا هەردوو هەڵبژاردەکە شایستەی ئەوەن بە نازناوێک کۆتایی بە مۆندیال بێنن. هەردوو هەڵبژاردەکە هەڵبژاردەیەکی باشن و هەردوو ڕاهێنەرەکەش جەخت لەسەرەوە کەنەوە کە ئێمە شایستەی ئەوەین لانی کەم جێپەنجەی خۆمان دیار بێت لە مۆندیالە پلەی سێمەی لانی کەم جێپەنجەی خۆ دیارە لە مۆندیال کاتێک کە کرواتیا سەرکەوت بۆ یاری کۆتایی ئێمە کە هەواڵمانە کرد و بڵاومانە کرد ماوە بۆ یەکەم جارە سەرکەوتووە و یەکجار پلەی سێمی بەدەستهێناوە یعنی سەیریکە پلەی سێمی بەدەستهێناوە یەکجار ساڵی کە داڤید سوکەر ئێ باشە یعنی ئەمە لە مێژووە تۆمارەکرێ پلەی سێمی مۆندیال گاڵتە نییە شتێکە مادەم فیفا لای نابا کەواتە شتێکە معتەبەرە و هی ئەوەیە هەڵبژاردەکان یاری بۆ بکەن ئەمە یەک دوو بیرمان نەچێت لە ڕووی پارەوە یعنی تۆ ئەم هەڵبژاردانە ئێستا هەڵبژاردی بەلجیکا کە سێم لە سێ یاری ڕابردوو لە قۆناغی کۆمەڵەکان سێشی بردەوە پارەیەکی وەرگرت. ئینگلتەراش کە دوو یاری بردەوە و یاری سێم وەکۆی کە خۆی خۆی بابە دۆڕان پارەیەکی وەرگرت. یعنی ئەمە لاخیر ئەمەش پارەیە بۆ یاریزانەکان. تۆ کاکە ڕۆناڵدۆ بۆچی ڕۆشت بۆ بەڕازی بۆ یۆڤانتۆس بەشی سەرەکی مەوزوعەکەی ئەو پارەیە بوو کە داوایە کرد و یانە ڕیال مەدرید بۆی سەرف ناکە. یعنی لە ئەخیرا یاریزان شتێکی تری هەیە لە مێشکا کە ئەبێ پارەی بۆ سەرف کرێ و پارەشی پێ بدرێ. هەموو ئەم هەڵبژاردانە لە چامپیۆنز لیگە هەڵبژارد یانەیەک کە سێ یاریە بات و پارەیەک وەرەگرێت کە دوانە بات و پارەیەک وەرەگرێت کە یەکێکە بات و پارەیەک وەدرێت لە پای ئەو جمهورە و پەخشەی کە لە ئەخیرا فیفا دەستیەکەوێت. بەلجیکاش ئەگەر پلەی سێمی بەدەستێنێ جگە لەوەی کە شتێکی چنگ خستووە لە مۆندیالی 2018 لانی کەم پێوتری سێمی مۆندیال پارەیەک زیاتر وەرەگرێت لە حەقی ئەوەیە کە سێمی مۆندیالە لە پای بەلجیکا. لە پای ئینگلتەرا. بۆیە پێم وایە پلەی سێیەمی ئەگەر بمانزا مەسەن ئەگەر فیفا تەبعەن هەزارەها ڕاوێژکاری هەیە و کەسانی زۆر زۆر بەتواناتر لە ئێمە لەو دەزگایان ئەگە بیانزانیا شتێکی ڕۆتینیە پێشتر لایان بردبوو بەڵام دڵنیان کە شتێکی ڕۆتینی نییە نازناوێکە بۆیە لە هێشتویانەتەوە و پلەی سێمی چوارەمیش شتێکە یعنی هەردوو هەڵبژاردەکە بەڕاستی بەم بڕوای من شایستەی ئەوەن بە بەلجیکاش و بە ئینگلتەرا شایستەی ئەوەن شتێک لە مۆندیال چنگ خەن کە پلەی سێیەمیە. زۆر باشە واتە دەرهەق بە ئەرک و ماندووبوونیانە. بالضبط ئەبێت تۆ شتێک بەدەست بێنی. زۆر باشە گەر بچمە سەر کرواتیا و بەلجیکا ئەمە شیکردنەوەیەکی پێشوەختەیە لەبەرەوەی هێشتا کاتێکی زۆر ماوە بۆ یارەکە بەڵام بە بەراورد ئەگەر حسێبێک بکەین بەو دوو هەڵبژاردەی کە گەیشتونەتە یاری کۆتایی یعنی ئەم دوو هەڵبژاردەیە و دوو هەڵبژاردەیەن کە هیچ یاریەکیان لە مۆندیالی ئەمساڵا نەدۆڕانوە یانی تەنها کرواتیا دوو جار گەیشتۆتە لێدانە یەکلاکەرەوەکان کە ئەو حاڵەتانە بە یەکسانی بۆ دانەوەی ئیسپانیا فەڕەنسا ژیارێکی کۆمەڵەکان یەکسان بووە ئەگەر بە تایبەت باسێک لە فەڕەنسا بکەین یعنی هەمووان باس لەوە دەکەن کە فەڕەنسا ئەمساڵ بڕیارەکانی دیشامپ بە دوورخستنەوەی کۆمپل لێشاوێک ئەستێرە کە پێم وابێت لەگەڵ خۆتان من پێش ئەوەش باسی ئەومان کردووە کە چی بکەین لەم تەشکیلەی کە لە فەڕەنسا ئامادە نییە بەڵام هەر ئەستێرەن بەڵام ئێستا دیشامپ ئامانجەکەی پێکاوە ئەمە ئەمە چ واتایەکی بوو بۆ فەڕەنسیەکان؟ ئەگەر ئەم شتە بڵێم لەوانەیە هاندەری فەڕەنسی پێی ناخۆشە بەس دیشامپ ئامانجەکەی نەپێکاوە. زۆر یاری هەیە تۆ لە دەستت دەرەچێ یاریزان بۆت هێنێتەوە تایم. زۆر زۆر یاری فەڕەنسا ئەمساڵ لە دەستی دەرچوو یاریزان بۆ هێناتەوە تایم. وەکو؟ یاریکەی ئەرجەنتین. لە ڕووی تاکتیکیەوە ئەرجەنتین زۆر زۆر باشتر بوو. یعنی لە ڕووخانی ئەو تیپە لە دوویەکا زۆر مهم بوو، هەستایەوە و دوو گۆڵی بردنەوەشی کرد، دوای گۆڵی چوارەمی کرد. یعنی زۆر شت هەیە تۆ لە دەستێ دەرەچێ یاریزان بۆ تێنێتە دایم. خۆ گواردیۆلا چەند جار وتوێتی من هەنێک کێشە هەبوو میسی بۆی حل کردوم لە یاریگا. زیدان چەند جار ئەو قسەی کردووە. ڕۆناڵدۆ هەنێک کێشەی تیپەکەی چارەسەر کردووە بە تۆمارکردنی گۆڵ. چەنەها کێشەی هەیە ڕیاڵ مەدرید، ئیگینا مەعقول نیە تۆ سێ یاری لە سێ ساڵ لەسەر یەک چامپیۆنزلیگ بەدەست بێنی مودەڕبەکە واز بێنێ. هەزارەها کێشەی هەیە ئێستا من دوو بەرنامە بۆ دانیشم بەس قسە لەسەر کێشەکانی ڕیاڵ مەدرید دەکەم بەڵام چامپیۆنزلیگیشی برد بەس بۆ زۆری کێشەکانی ڕۆناڵدۆ بۆی چارەسەر کرد بەڵام کاکە ڕۆناڵدۆش ساڵێ دوان سیان و مەوزوعی ڕۆشتنی لە ئارایە بوو بۆیە زیدان لە ڕۆناڵدۆ عەقڵتر بوو پێش ڕۆناڵدۆ وازی هێنا. با بێنەوە سەر مۆندیال. لە ڕووی تەکتیکی هەڵبژاردەی فەڕەنسا تیپێکی بەقوەت نییە. لە ڕووی تەکتیکیەوە کە ڕاهێنەر بەرپرسە لێ هەڵبژاردەی فەڕەنسا تیپێکی بەقوەت نییە. بەڵام لە پێش لە سەرەتای بەرنامەکە بۆم باس کردووی کۆمەڵی هەڵبژاردە پشت بە مەوهیبەکانیان ئەبەستن. یەکێ لەو مەوهیبانەی کە فەڕەنسایەتی دوانیش لەو مەوهیبانەی کە فەڕەنسایەتی گریزمان و مبابین. زۆرێک لە. بەڵام با من یەک comment بەم لەسەر فەرەنسا، ماتویدی ئەمڕۆ لە کۆنگرەیەکی ڕۆژنامەوانییا باسی کرد، ئێمە پێداگرین لەسەر تەکتیکی یاری خۆمان کە پلانی بەرگریکردنی چڕە و دواتر بە پشتبەستن ئەوەی کە تو ئێستا تۆ باسی کرد مەوهیبەکانمان ئەمانەوێ گۆڵ لە تیپی بەرامبەر بکەین. هەر ئاواشی کردوە یەعنی فەڕەنسا هەتا گەشتۆتە یاری کۆتایی بە بڕوای من فرقەی تر هەبوو زۆر جوانتر لە فەڕەنسا یاری کردوە بەڕازیل بەلجیکا زۆر جوانتر لە فەڕەنسا یاری کردوە بەڕاستی یاری کە فەڕەنسا لە بەلجیکاشی بردوە فەڕەنسا باشتر یاری کرد لە ڕووی تەکتیکی و هەڵبژاردەی فەڕەنسا هەڵبژاردەیەکی لاوازە بەڵام کۆمەڵێ مەوهیبەی هەیە پشتی پێ بەستووە و سەرکەوتوو بە. فەڕەنسا هەڵبژاردەیەکە ئەم ساڵ ساڵی خۆیەتی بەڕاستی کۆمەڵی یارزانی زۆر زۆر باشی هەیە ئەوەشی کە دووری خستۆتەوە یعنی هیچ کێشەیەکی نییە دیشامپ لەبەرەکە ئەوەی کە هەیەتی و ئەوەی کە یەدەگیشە زۆر زۆر لەو باشترە کاکە ماتوێدی یارزانێکی سەرەکیە ئەوەی کە لەو لە جێگای ئەو یاری کرد زۆر لە ماتوێدی باشتر یاری کرد ئەوەشی کە هێنایە جێی ئەوەی کە لە جێی ماتوێدی یاری کرد زۆر زۆر لە ئەوەی دووەم باشتر بوو یعنی تیپێکە سێ پێکاتەی هەیە کە تۆ لەگەڵ ئەم فەرقانە ناتوانێت کاکە هەموو کرواتیا یەک پێکاتی هەیە ئەم پێکاتێشی 320 خولەکی یاری کردووە هیلاک و یعنی لە ڕووی جەستەیەوە زۆر زۆر هیلاکن یەک پێکاتەش هەیە یانزە یارزان هەموو ئەوانی کە هێنێ تەنیا یارزانی سوپەر و بەتوانانی یارزانی ناچاریە مەسە مۆدریچ ئەگەر ئەو یاری ئەو ڕاهێنەرە یاری پێشوو لە ساسە بیت کاکە مۆدریچ پاس یاکە و بە عەرزە یعنی تەواو پێی نەما کۆتایی هاو یارزانێکی ئەسان خستیە جێگاکەی نە کەسمانەمان ناسی نە کەسمانەمان زانی کە جا ئەگەر یارزانێکی باش بووە یاری پێکە لە سەرەتا یعنی یارزانێک بوویش بەڵام فەرەنسا وانە دوو پێکاتی هەیە زۆر زۆر باش یەدەگی پێکاتی دووەمیشی باشە لەبەرەوە من ئێستا ژەڵم ئەوەی کە فەرەنسا هێنایەتی هەتا ئەم خولەکە لە ڕووی تەکتیکیەوە ڕاهێنەر نەبووە ئازایەتی ڕاهێنەری تیا نەبووە زۆر حاڵەت تێکەوتووە یارزانەکان بۆی هێناونەتۆ تایم لە بەرامبەردا کرواتی هەڵبژاردەیەکە من دانی پیانم پێشەوەی چمە سەر کرواتی ینی بارودۆخی یاری کۆتایی یاریزان زیاتر باڵا دەست بێ بۆی کە یەکلای بکاتەوە یاخود تەکتیکی ڕاهێنەر گرنگە بۆ یاری کۆتایی بە تایبەتی زۆرێک باس لەوە کرێ لە کۆتایەکان لەحزاتی حەسم گرنگە کە دیشامپ کۆتایی 2016 شی لە دەستدا. هەر لەبەر دەستیا بوو ئەو یاریە یۆرۆی 2016 لە ڕووی تەکتیکیەوە هەڵبژارد فرناندۆ سانتۆس زۆر زۆر عاقڵانە لە ڕووی تەکتیکیەوە سەرکەوت بەسەر دیشامپە هیچیشی پێ نەبوو توانی بیباتەوە توانی یارەکە درێژە پێ بکا نەک بیباتەوە یارەکەی درێژە پێ درێژەی پێ ئەوە بوو شتێ ڕوویە کە لەحزەیەکە پرتگال گۆڵی کرد. ئەزانی یاری یاری یاریە گرنگەکان چۆنن لە سا پەنجای تۆ لەسەر دەستی یاریزانەکانە لە سا پەنجای لە دەستی ڕاهێنەرەکان هەنێ لە سا پەنجای ڕاهێنەر کە تۆ سەرکەوتوویتیان نەبوو یارزانەکان بۆ تێنەوە تایم کرواتیا هەڵبژاردەیەکە بە بڕوای من کە تۆ تیپێک ئامادە مەسەن گەر من ڕاهێنەری هەڵبژاردەیەک بم چۆن ئامادەیەکەم بۆ ئەم یاریە ئەمە قانونی تەدریسە لە تەدریسە هەیە قانونی ڕاهێنانە تۆ زۆر کە زەما ئازان کەم لەم قسەکەم تۆ فرقەیەک دیارەکەی بۆ یاریەک مثلا ئێستا فەڕەنسا کە تیپەکەی کرواتیا کە تیپەکەی ئامادەکە بۆ یاریەکەی فەڕەنسا ڕاهێنەرە بە سێ شت کە تیپەکەی ئامادەکە لە ڕووی تەکتیشیەوە کە خۆی بلی بەپرسە لە ڕووی جەستەیەوە کە ڕاهێنەری تیپی جەستەیی هەیە لە ڕووی دەروونیەوە کە پزیشکی دەروونی هەیە. کرواتیا هەڵبژاردەیەکە لە ڕووی جەستەیەوە ئامادەیە. 320 خولەکی یاری کردووە ئامادە بوو هەر 320 خولەکەکە تەحەدای ئینگلتەرای کرد کە ئەیان وت لە ڕووی جەستەیەوە کرواتە هیلاکە بەڵام توانیشی بەرامبەری بوەستێ یانی ئەم فرقەی لە ڕووی ئیزافەتەن بۆ قسەی تۆش لە هەموو 120 دەقەیەکانە ئەمەلی بردنەوەیان هەبوو یانی یاری دانیمارکیش لێدانی سزایان لە دەستدا. لە من خۆم نووسیم لە 90 خولەکی یاریەکان ئینگلتەرای باتەوە لە 120 تا کرواتای باتەوە لە 90 خولەکە ئینگلتەرا نەیتوانی بیباتەوە 120 کرواتای باتەوە واش دەرچوو سوتفە وا دەرچوو عەلا کولی. کرواتیا فرقەیەکە لە ڕووی جەستەیەوە ئامادەیە یەعنی تیمێکی جەستەیی زۆر زۆر باشی ئەم فرقەیە لە ڕووی جەستەیەوە ئامادەیە لە ڕووی دەروونیەوە ئەم هەڵبژاردەیە 100% هەڵبژاردەیەکی ئامادەیە بەرامبەر دانیمارک یاریگە خولەکی یەک گۆڵی لێکراوە نەڕووخاوە ئەم فرقەی هاتووەتەوە تایم خولەکی چوار گۆڵی کراوەتەوە لۆکا مۆدریچ لە دەقەی ئیزافیە لێدانی سای لە دەستەوە هەر نەڕووخاوە لە لێدان سایەک لایەکراوەکان سەرکەوتووە بەسەر یعنی ئەم فرقەیە تەندروستە لە ڕووی بالضبط لە ڕووی دەروونی ئەم فرقەیە ئامادەیە. لە ڕووی تەکتیکیەوە ڕاهێنەرەکان هەتا ئەم خولەکە ئەگەر شتی باشی نەکردبێ شتی غەڵەتی نەکردووە کە لە لەو حاڵەتی تۆش بۆ ڕووسیاش بەسەریان گۆڵیان لێکرا گۆڵیان کردەوە لە ئیزافیە گۆڵیان کرد گۆڵەکەشیان لێکرا و نەڕووخان لە پەنالتیەکە یعنی ئەم فرقەیە لە ڕووی دەروونیەوە ئامادەیە لە ڕووی تەکتیکیشەوە ڕاهێنەرەکەی ناڵم ڕاهێنەرێکی بەتوانا و زۆر زۆر باشە ئەیخەمە ئاستی مۆسەلەن دیشامپۆ بەڵام ئەگەر شتێکی باشی نەکردبێ شتێکی غەڵەتیشی نەکردووە تا ئێستا لەسەر هەڵبژاردەکەی کەوتبێ مەسەلەن وەکۆی کە ئێمە باسەکەین ئەرجەنتین ڕاهێنەرەکەی لە ڕووی تەکتیکیەوە شتێکی گەورە لەسەر بژاردەکەی کەوتووە. بەڕازیل، ڕاهێنەرەکەی شتێکی گەورە لە ڕووی تەکتیکیەوە بەسەر بژاردەکەی کەوتووە. پشتی بە فێرمینیۆ نەبەستووە، پشتی گابرێل خیسۆس بەستووە. یعنی ئەم ڕاهێنەرە لە ڕووی تەکتیکیەوە ئەگەر باش نەبوو بێ خراپیش نەبوو. کەواتە هەڵبژاردەی کرواتیا لە ڕووی تەکتیکیەوە، لە ڕووی دەروونیەوە، لە ڕووی جەستەیەوە هەڵبژاردەیەکە ئامادەیە بە مۆندیال. ئەمە پێی ئەوترێ فرقەی تەندروست. ئەم فرقە تەندروستانە ئەتوانن بڕۆن. لە سەرەتای مۆندیالەوە من وتومە فرقەی تەندروست ئەبێ لەم سێ شتە بەتوانا بێ لەم سێ شتە باش بێ ئەرجەنتین لە ڕووی جەستەیەوە باش بوو لە ڕووی دەروونیەوە ڕووخا بوو لە ڕووی تەکتیکیەوە ڕووخا بوو کرا دەرەوە ئەمە شتێکی واقعە ئەڵمانیا لە ڕووی جەستەیەوە لەوانەیە باش بوو لە ڕووی دەروونیەوە باش بوو لە ڕووی تەکتیکیەوە باش نە لە ڕووی تەکتیکیەوە یواکیم لۆف باش بوو لە ڕووی دەروونی و جەستەیەوە باش نەبوو کراوەتە دەرەوە ئەمە شتێکی قانونیە تۆ کە تیپێک ئامادەکەی بۆ مۆندیال ئەبێت لەم سێ شتە ئامادەبی کە لەم سێ شتە ئامادە نەبی زۆر ناڕۆی هەڵبژاردەی ئیسپانیا لە ڕووی جەستەیەوە هەڵبژاردەی باش بوو، لە ڕووی دەروونییەوە هەڵبژاردەی باش بوو، لە ڕووی تەکتیکیەوە باش نەبوو. لۆپتیگی دوور خرا، کە لە ڕووی تەکتیکیەوە خراپ بوو زۆر نەڕۆی، کە زۆر نەڕۆی کرایە دەرەوە. بەڵام هەڵبژاردەی کرواتیا هەرچێکی باشە، کە هەرچێکی باشە من لە سەرەتای مۆندیالەوە وتومە ئەم هەڵبژاردەی ئەڕوا، بەڵام نەمبیست یعنی تەسەورم نەگرتووە بگاتە یاری کۆتایی، بەڵام وتومە ئەڕوا. بۆ؟ لەبەرئەوەی کە لەم سێ ڕووە هەرچێکی باشە. هەڵبژاردەی فەڕەنسا لە بەرامبەریا لە ڕووی جەستەیەوە فرقەیەکی زۆر زۆر بەقوەتە، لە ڕووی دەروونیەوە فرقەیەکی زۆر بەقوەتە، ئامادەیە بۆ مۆندیال، پشت بە کۆمەڵێ مەوهیبە ئەبەستێ، یۆرۆی 2016 گەیشتۆتە یاری کۆتایی، یەعنی ئەم فرقەیە ئامادەیە، خیبرەی ئەوەی هەیە بگاتە کۆتاییەکان. لە ڕووی تەکتیکیەوە کێشەی هەیە، یارزانەکان بۆی چارەسەر کردوون. بۆیە بە بڕوای من کرواتیا ئەمەی کە کردوویەتی موفاجەئە نەبوو 100%، ئەتوانین بڵێین 50% موفاجەئەی تیا بوو، بەڵام 50% بەڕاستی جوهدی یارزانەکان و دەستەی پزیشکی و ڕاهێنەرەکەی تیا بووە. ڕاکیتیچ ئەمڕۆ وتی ئێمە 450 ملیۆن 4 ملیۆن و نیو کەسین بەوەی کە وەکو ئۆرۆگوای هەڵبژاردەی زلاتکۆش یەکێکین لەو وڵاتە بچووکانەی کە پێش زۆر وڵاتی جیهانمان ناوەتەوە ئێستا ئێمە گەیشتوونەتەمە سەر ڕایەوەی کە پێکانێکی سووکم هەیە، بەڵام ئەم دەرفەتە لەدەست نابەم، ئەمانەوێ پێش هەموو جیهان بکەین. تا چەند باوەڕت بەوە هەیە کە تموح زۆر گرنگە بۆی ئامانج بپێکی وەک لەوەی کە زیاد لە توانای خۆی جێبەجێ بکەی؟ یانی بەڕاستی ئەوەی کرواتیا لە یارەکەی ئینگلتەرا بە تایبەتی کردی، چۆن کەسێک کە برینار بێ بیەوێ بگا بە شوێنێکی بەرزایی ئەگەر بە گاگۆلچێ بێ بە حەشتێ بێ هەر هەوڵەیا پێی بگا. ئەوەی کرواتیا بەرامبەر ئینگلتەرا کردی واتای ئەوە بوو تا چەند پێت وایە ئەمەش بۆ یاری کۆتایی هاوکاریان بکات لەبەرئەوەی زۆر متمانەیان بە خۆیانە. هەموو چیرۆکێکی جوان کاک محەمەو شەرت نیە بە خۆشی کۆتایی بێ فعلەن ئەمەی کرواتیا ئەبێ بە خۆشی کۆتایی بێ بەڵام بە بڕوای من وانیە تموحیش جارێک دوو جار بۆت هەیە سێیەم جار لێت هەیە ئەوەی بەرامبەر دانیمارک کردی جوهد و ماندووبوون و توانای تیپەکە بوو. ئەوەی بەرامبەر رووسیا کردی تموح بوو، ئەوەی بەرامبەر ئینگلتەراش کردی تموح بوو، هەردووکی گرتی، بەڵام بڕوا ناکەم لە سێیەم جارا بیگرێت، لەبەرئەوەی فەرەنسا فرقەیەکە بەڕاستی تیپێکە تۆکمەیە لە هەرسێ هێڵەکە، لە بەرگری، لە ناوەڕاست، لە هێرشبەر، یەعنی هیچ نوقتەیەکی زوعفی نوقتەی زوعفی ئەو هەڵبژاردەیە ڕاهێنەرەکەیەتی، یەعنی با خراپترین یاریزانی ئەو هەڵبژاردەیە ڕاهێنەرەکەیەتی، بۆیە بڕوام وا نییە کە کرواتیا. من هیوادارم کرواتیا بێ بە یەکەم زۆر زۆرم پێ خۆشە کرواتیا بە یەکەم لە دڵەوە پێم خۆشە کە کرواتیا بە یەکەم بێ لەبەر ئەوەی کە ئەوەی کە کرواتیا کردی مانای پیاوەتیە سەلمێنێ بۆ ئێمەی پیاو زۆر زۆر خۆشە کە کرواتیا یەکەم بێ یعنی تۆ ئەبێ شتێک هەبێ کۆڵ نەدەی بەڵام کۆڵنەدان و تموح و جوهد هەموو جارێ بۆ نایەت لە دانیمارکا گرتی لە رووسیا گرتی لە ئینگلتەرا گرتی بڕوا ناکەم چوارەم جاریش بیگرێ. ئەقڵێتی من وا ئەڵێ کە چوارەم جار ئیتر تاو ئەڵێ کۆتایی هاو ئەم چیرۆکە بێ بوەستێ. پڕ بە دڵ حەزەکەم کرواتیا بیبا بەڵام نازام ئەقڵێتی من وا ئەڵێ ئەڵێ دانی فەرەنسا شتی باشتری. زۆر باشە ئەی ئەگەر ئەمەش بکەمەوە بە پرسیارێ ئێمە باسمان لەوە کرد تۆ هاوڕا بوو لەسەروی کە ئەرجەنتین لە تەکتیکیەوە زۆر ڕووخابوو بەڵام چۆن توانی سێ گۆڵ لەم فەرەنسایە تۆمار بکا؟ بۆ کرواتیا ئەو تموحەی نەبێ کە ئەم سێ گۆڵە تۆمار کا یاخود ئەوەتا کە ئەم تموحەی هەبێ کە گۆڵ تۆمار کا؟ یانی ڕەوەز من ئەمەوێ بە تایبەتی یاری ئینگلتەرا بە نموونە بێنمەوانێ گۆڵی یەکسانی پێریسیچ جگە لە یانی ڕۆحیەتی جەنگاوەری لەم یاریزانە هیچ واتایەکی تری نییە لەبەروی تۆپێکە کە بەی شێوەی ئاڕاستەی خۆی نەکراوە ئەم هەوڵی گۆڵە. گۆڵەکەی مانزۆکیچیش هەر تۆپێکی گۆڵەکەی مردووە. مانزۆکیچیش تۆپێکی مردووە یانی تۆپێکە بە مەبەست نایرێترێن پاسە. بەڵام ئەویش دەرفەتی گۆڵی پێ تۆمارەکە. کاک محەمەد لەسەر ئەوەی ئەرجەنتین ئەرجەنتین وا مەزانن کە هەڵبژاردەیەکی مەسەلەن لاواز بوو ئەو ئەرجەنتینەی مۆندیال مۆندیال دەست پێ بکاتەوە بەخەون ئەم مۆندیالە دەست پێ بکاتەوە خۆسێ پیکرمان بکرێ بە ڕاهێنەری هەڵبژاردەی ئەرجەنتین بە دڵنیام ناوم لە یەکەمی دووەمی ئەبێ ئەرجەنتین کێشەی ڕاهێنەری هەبوو کاکە یعنی یارزانی باشی هەبوو چوزام ئەگەری زۆر زۆر باش لە بەردەم سامپاولیە بوو بەڵام بەکاری نەهێناوە ئەم کابرایە لە ڕووی تەکنیکیەوە کێشەی هەبوو. کاتی بەرنامەکەم بەرەو کۆتایی. یەعنی ئەرجەنتین ڕاهێنەرێکی باش کە من پێم وایە پیکرمان باشترین بژاردەیە بۆ بۆ هەڵبژاردەی ئەرجەنتین ئەگەر پیکرمان لە جێی سامپاولی بووە من پێم وایە ئەرجەنتین گەشتات یاری کۆتایی فرقەیەکی زۆر بەقوەت مۆهیبەی هەیە تیپێکی باشی هەیە جەستەیی زۆر زۆر باشە پێم وابوو بگاتێ بەڵام ئەرجەنتین لە ڕووی تەکتیکیەوە بۆیە لەو حاڵەتە بوو. ئەوەی کرواتیاش من ئێستاش ئەیڵێمەوە پێشتریش وتومەتەوە تموح و ڕۆحیەت جارێ دوو جار سەرەگرێ سەری سێم جار تۆزە قورسە. زۆر باشە سوپاسی ئامادەبوونی ڕەوەز ئەحمەد دەکەم کە لە بەرنامەی ئەمشەوی مندا ئامادە بووی ئایزانم ئەم بەرنامەشم پێشکەش کردن سبەی شەو بەرنامەی ستۆدیۆی مۆندیال سەبارەت بە یاری سێمی چوارەمی هەروەها یاری کۆتایی مۆندیالیش بەڕێوەچێت. جارێکی تریش پێتان ڕاگەیەنمەوە کە ڕاپرسی سبەی سەبارەت بە یاری ئینگلتەرا و بەلجیکا لە page ی فەرمی کەناڵی ئاسمانی پەیامەوە توان ئەنجامەکانتان بنووسن کە پێشانگای کینگ سپۆرت بۆ کەلوپەلی وەرزشی خەڵاتەکان دابینەکا تا بەیەکگەیشتنەوەیەکی تر بەخواتان ئەسپێرم هەر شاد.